پێشمەرگەیە سەر و مەڕ و گیانی بۆ گەل فیداکا. پێشمەرگەیە لە سەنگەرانێ تا مافی گەل دەسێنێ، لە سەنگەرا دەمێنێ تا مافی گەل دەسێنێ. پێشمەرگەی بە تەنیا لەبەر ستوونە ویستە، دەرچیدا بە خوێنخۆران هەموو کۆنەپەرستان. پێشمەرگەی بە تەنیا لەبەر ستوونە ویستە، دەرچیدا بە خوێنخۆران هەموو کۆنەپەرستان. پێشمەرگەیە سەر و ماڵ و گیانی بۆ گەل فیداکا. پێشمەرگەیە لە سەنگەرا دەمێنێ تا مافی گەل دەسێنێ، لە سەنگەرا دەمێنێ تا مافی گەل دەسێنێ. ئەوە کێ بوو شەڕی سەر و بەڵی کرد؟ پێشمەرگە ڕەنجبەران بوو، کەس فەخرەی قارەمان بوو. ئەوە کێ بوو شەڕی سەر و مەڵی کرد؟ پێشمەرگە ڕەنجبەران بوو، کەس فەخرەی قارەمان بوو. پێشمەرگەیە سەر و مەڵ و گیانی بۆ گەل فیداکا. پێشمەرگەیە لە سەنگەرا دەمێنێ تا مافی گەل دەسێنێ، لە سەنگەرا دەمێنێ تا مافی گەل دەسێنێ. ئەو باویری شۆڕشگێڕی بە پەلاماری ئاگرین، لە سەنگەرا وێستا، لە سەنگەرا وێستا. ئەو باویری شۆڕشگێڕی بە پەلاماری ئاگرین، لە سەنگەرا وێستا، لە سەنگەرا وێستا. پێشمەرگەیە سەر و ماڵ و گیانی بۆ گەل فیداکا. پێشمەرگەیە لە سەنگەرا دەمێنێ تا مافی گەل دەسێنێ، لە سەنگەرا دەمێنێ تا مافی گەل دەسێنێ. ئەی هەڤاڵان، تێکۆشەران، کرێکاران، زەحمەتکێشان، لە سەنگەرا دەمێنین تا مافی گەل دەسێنین. ئەی هەڤاڵان، تێکۆشەران، کرێکاران، زەحمەتکێشان، لە سەنگەرا دەمێنین تا مافی گەل دەسێنین. پێشمەرگەیە سەر و بەر و گیانی بۆ گەل فیداکا. پێشمەرگەیە لە سەنگەرا دەمێنێ تا مافی گەل دەسێنێ، لە سەنگەرا.